بە ناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. اللهم إنا نعوذ بك من قلب لا يخشع ومن علم لا ينفع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. برا عزیزەکانم لە پرۆگرامی زاد قۆناغی دوو بابەتی عەقیدە گەیشتنەتە لاپەڕەی 14، أهمية توحيد الألوهية، گرنگی یەکتایی خوای تعالی لە پەروەردە لە پەرستنا، یعنی یەکتا پەرستی، گرنگی یەکتا پەرستی. أهمية التوحيد الألوهية. تظهر أهمية توحيد الألوهية من خلال الأمور الآتية: أولا، أنه الغاية من خلق الجن والإنس، كما قال تعالى: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. خاڵی یەکەم لە گرنگی تەوحیدی ئولوهیەت ئەوەیە کە خوای تعالی لەبەر خاتری ئەو مەبەستە ئینسانەکان و جنۆکەشی خەلق کردووە، یعنی هەر لەبەر خاتری تەوحیدی ئولوهیەت، لەبەر خاترەوەی کە خەڵکی بە تاک و تەنیا خوا بپەرستن و شەریکی بۆ قەرار نەدەن. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. خوای تعالی فەرمێ لە سورەتی الذاریات ئایەتی 56 فەرمێ من جنۆکە و ئینسانم خەلق نەکردووە تەنها لەبەر ئەوە نەبێ کە بمپەرستن و طبعا شەریکشم بۆ قەرار نەدەن. بەڵێ. ثانيا، أنه الغاية من إرسال الرسل، كما قال تعالى: وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. وقال جل وعلا: ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. ئامانج لە ناردنی هەرچی پێغەمبەر هەیە ئەوەیە کە خەڵکی خوا بپەرستن و شەریکی بۆ قەرار نەدەن. وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. خوای تعالی فەرمی هەر پێغەمبەرێک کە ناردوومانە لە پێشی تۆ ئەی پێغەمبەری خوا ئەی محەممەد صلی الله عليه وسلم، ئیلا وەحیمان بۆ ناردووە کە وا هیچ پەرستراوێک نییە جگە لە خوا شایستەی پەرستن بێ، یعنی بشێ ئینسان بیپەرستی، تەنها ئەڵڵایە و شایستەیە کە بپەرسترێ و هاوبەشی بۆ بڕیار نەدرێت، چونکە ئەوانەی تر جگە لە ئەڵڵا هەموو خۆیان مەخلوقن. ڕاستە لەوانەیە هەندێک توانای پێیان دابێ خوای تعالی، ئینسانە ئێستا دەوڵەمەنە، خوای تعالی هەندێک مڵکی داوە پێی، بەڵام وەڵڵاهی ئەو مڵکە وەک نەبوون وایە، وەک نەبوون وایە، چونکە ئەو خاوەنی نییە. هەر کاتێک مرد سەیرەکەی ئەوە کانەهو نەبووە. خەڵکانێکی خوای تعالی جوانی پێیان بەخشیوە، بەڵام جوانی یەک چرکەیە، یەک چرکە خوای تعالی بێ لێ تێسێنێتەوە. دەسڵات هەموو ئەوانەی کە لە دنیا هەیە، هەموو ئەوەی کە لە دنیا هەیە ئەگەر هی تۆ بێت و تۆ خاوەنی بی، ظاهیر لە بەرامبەر خوای پەروەردگار هیچە، هیچە، چونکە خوای تعالی هەمووی خەڵق کردووە، با لەژێر دەستی تۆی شابێ موقت. ئەوەی کە ئیبراهیم عەلەیهی السلام خوای تعالی لەبارەیەوە باسێکا کە لەگەڵ خۆرپەرستەکانە ئەڕا هینەکات، یعنی وا دەرەخە کە ئەویش ئەوە ئەپەرستێ، کاتێک کە خۆر ئاوا ئەبێ ئەڵێ وەڵڵاهی ئەمە شایستە نییە بیپەرستی، چونکە ئاوا ئەبێ. ئەمجا مانگ دەرەچێ بە هەمان شێوە، مانگیش نامێنێ. ئەمجا ئەڵێ ئەمانە هیچیان شایستە نین، چونکە هەمویان زائلن، هەمویان قابلن بۆی نەمێنن، هەمویان خالقێکیان هەیە، ئەبێ کە دروستیانی کردبێ. بۆیە ئەوانە هیچیان شایستەی پەرستن نین ئیلا ئەڵڵا نەبێ کە کەس دروستی نەکردە، هەموو شتەکان ئەو دروستی کردووە و هەرچی کەم و کورتی هەیە، هەرچی نقصانی هەیە ئەو لێی بەریە، هەرچی سیفاتی جوان و کەمال هەیە لە ئەوە هەیە. بۆیە هەر ئەو شایستەی پەرستنە، غەیری ئەو هیچ شایستەی پەرستن نییە. بۆیە هەرچی پێغەمبەر هاتووە خوای تعالی ئەوەی پێ ڕاگەیاندووە کە ئەم پەیامە بگەیەنێتە قەومەکەی. بەڵێ هەروەها ولقد بعثنا في كل أمة رسولا لشونێکی تری قورآنە سورة نحل. ولقد بعثنا في كل أمة، هەموو ئومەتێک ڕەسولێکمان بۆ ناردووە پێمان وتووە أن اعبدوا الله، کەوا خوا بپەرستن، یعنی بەندایەتی بۆ خوا بکەن، واجتنبوا الطاغوت، بۆ خۆتان بپەرستن لە غەیری خوا. طبعا طاغوت خۆشەویستەکانم زانایان ئەفەرمن ئەوەیە کە لە غەیری خوا بپەرسترێ و پێی ڕازی بێ، لە غەیری خوا بپەرسترێ و پێی ڕازی بێ، ئەوە تاغوتە. خۆ غەیری ئەوەش یعنی ئەوەی کە ڕازیش نەبێ حەد دروست نییە بپەرسترێ، بەس پێی ناوترێ تاغوت. یعنی عیسا عەلەیهی سەلام پێی ناوترێ تاغوت، ئەنچکە ئەو ڕازی نییە، ئەو ڕازی نییە بپەرسترێ، ئەوە تاغوتە. فیرعون تاغوتە کە ڕازی بوو خەڵک ئەو بپەرستی. بەڵام خۆ غەیری ئەوەش، غەیری تاغوتیش هەر دروست نییە خەڵک بیپەرستی، بەڵام کە خۆی ڕازی نییە ئەوە خۆی بۆ خۆی بەڵگەیە. یعنی لە ئیسا عەلەیهی السلام کاتێ خوای تعالی پرسیاری لێکە لە سورەتی مائیدە، ئینشاءاللە لەم دەرسانەی داهاتووە ئەیخوێنین زۆر نزیکە، کە خوای تعالی پێ فەرمی أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله؟ ئەویش ئەڵێ قال سبحانك، پاک و بێگەردی بۆ تۆ، من هیچم پیان نەوتۆ ئیلا ئەوەی کە تۆ ئەمرت پێکردو. کەوابوو ئەم لەسەر خۆی ئەیخا و ئەبێت بە حجەش لەسەر ئەوانەی کە ئەیپەرستن، ئەڵێ من نەموتۆ ئێوە من پەرستن و ڕازیش نیم ئێوە من پەرستن. بەڵێ. ثالثا أنه الغاية من إنزال الكتب، قال تعالى ألف لام را كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير ألا تعبدوا إلا الله إنني لكم منه نذير وبشير. هەرچی کتوبی ئاسمانی هەیە کە خوای پەروەردگار ناردوێتی لەگەڵ پێغەمبەرەکانە هەموو ئەمەی تیا باس کراوە. الف لام میم کتاب احکمت آیاته، یعنی ئایەتەکانی زۆر بە جوانی بە ڕێک و پێکی تدبیر کراوە. پاشان خوای تعالی بە تەفاسیل بە وردی باسی ئەوەی بۆ کردن کە چی بۆ ئەوان باشە و چیش بۆیان خراپە. لەلایەن کەس زاتێکەوە هاتووە، زاتەکە خۆی دانایە، بۆی هەموو شتەکانی بە دانایی داڕشتووە و خۆی خەبیرە و ئاگدارە بە هەموو شتەکان، بۆیە ئەزانێت چی چاکە و چی خراپە. ئەو خوایەیە کە لەو کتابانە چین و چی وتووە خوای تعالی؟ فەرموویەتی ئەلا تعبدوا إلا الله، جگە لە خوا کەسی تر بەندایەتی بۆ کەسی تر ماکەن. إنني لكم منه نذير وبشير، من لەلایەن ئەوەوە، طبعا ئەو پێغەمبەرە ئەڵێت من لەلایەن ئەوەوە، لەلایەن ئەو زاتەوە هاتووم، هەم ئەتان ترسێنم، یعنی ئاگادارتان ئەکەمەوە و هەم مژدەتانش پێدەم. ئاگادارتان ئەکەمەوە هەر کەسێ غەیری خوا بپەرسێ و هەر کەسێ سەرپێچی فەرمانەکانی ئەو خوایە بکە، خوای تعالی خاتە دۆزەخەوە. بۆیە ئاگادارتان ئەکەم، ئەتان ترسێنم و مژدەشتان پێدەم بەچی؟ بەوەی هەر کەسێک ئەگەر گوێڕایەڵی خوای گەورە بێ، گوێڕایەڵی فەرمانەکانی خوا بێ، گوێڕایەڵی ئەو پێغەمبەرانە ببێ کە خوا ناردونی، ئەوە مژدەی بەهەشتی پێدەم، بەهەشتانێک کە بە هەتاتایی تیا ئەمێنەوە. بەڵێ. رابعا أنه لا دخول للعبد في دين الإسلام إلا بالإتيان به، كما قال رسول الله صلى الله عليه وسلم أمرت أن أقاتل الناس حتى يقولوا لا إله إلا الله، فمن قال لا إله إلا الله فقد عصم مني نفسه وماله إلا بحقه وحسابه على الله. وسأل ميمون بن سياه أنس بن مالك رضي الله عنه قال: قال يا أبا حمزة ما يحرم دم العبد وماله؟ فقال: من شهد أن لا إله إلا الله واستقبل قبلتنا وصلى صلاتنا وأكل ذبيحتنا فهو المسلم، له ما للمسلم وعليه ما على المسلم. بەڵێ، یەکێکی تر لە لەو شتانەی کەوا ئەکات کە تەوحیدی ئولوهیەت گرنگ بێ ئەوەیە کە هیچ کەسێک نایەتە ناو دینی ئیسلامەوە ئللا ئەبێت تەوحیدی ئولوهیەتی هەبێ. ئەگەر تەوحیدی ئولوهیەت نەبێ نایەتە ناو ئیسلامەوە. پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم فەرمی أمرت، یعنی ئەمرم پێکراوە أن أقاتل الناس، کەوا لەگەڵ خەڵکیا بجەنگم حتى نەڵێن لا إله إلا الله محمد رسول الله. یعنی خۆ طبعا لا إله إلا الله کە ئەساسترە، بۆیە لەم ڕیوایەتە هەر ئەفەرمێ لا إله إلا الله، ئەمرم پێکراوە لەگەڵ خەڵکیا بجەنگم تا ئەڵێن لا إله إلا الله. کە وتیان لا إله إلا الله ئیتر من بۆم نییە بجەنگم لەگەڵیان. یعنی تا ئەو حەدە جەنگ هەیە، ئەی جەنگ لەگەڵ غەیری مسلمانە هەیە. ئەویش ئەوانن طبعا کە لە سنوور دەرەچن، ئەگی ناگەر کەسێ لە سنوور دەرنەچی قۆ ناجەنگی لەگەڵە. ئەوەی کە لە سنوور دەرەچێ و دژایەتی دینی خواکە و ڕێگر لە داوای خوا. یەک مەسئلەیە هەیە زۆر زۆر گرنگە کە مسلمانان زۆریان لێ بێ ئاگان، یعنی زۆر زۆر لە مەسەلە ینی بێ ئاگان بەڕاستی زۆرێک لە مسلمانان. ئەویش ئەوەیە کە جیهاد لە چی کاتێکا هەیە؟ لە کاتێکا هەیە، یعنی جیهاد لە چی کاتێکە فەرزە بێت؟ لە کاتێکا فەرزە بێ ئەگەر ڕێگری هەبوو لە گەیشتنی بانگەوازی خوا، یعنی ئەگەر ڕێگر هەبوو. سە لە مەکە ئەگەر ڕێگر نەبایە پێغەمبەر هیجرەتی کرد حتا قیامەت. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم مەجالیان بدایە لە مەکە و تەمەنی درێژ بایە تا قیامەت دعوەیە کرد و درش ناشت لە مەکە. کێ ئیمانی ئاورد بهێنێ و کێش نایهێنێ نەیهێنێ. و هەروەها لە مەدینەش ئەگەر ڕێگری نەکرایە لە دینی خوا بانگەواز ئەڕۆیشت و هیچ کێشەیەکی نەبوو. چی کاتێ بانگەواز هینی بۆ دروست ببێ؟ چی کاتێ بانگەواز بربەستی بۆ دروست ببێ؟ تۆ ناچاری ئەو بربەستە لادەی بۆی بانگەوازی خوا بڕۆ. ئەگینا خۆ جیهاد هەر بەس بۆ ئەوەیە، جیهاد بۆ ئەوەیە کە دینی خوا بگێت و حەق بگا. ئەوە هەدەف سەرەکی بانگەوازە. جا بۆیە پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم فەرمی من ئەوەندە بۆم هەیە بجەنگم لەگەڵ خەڵکا تا شایەتمان دێن، کە شایەتمانیان هێنا خۆ ئیتر حرامە بێت لەسەرم چی؟ خوێنیان، ینی نەفسیان و ماڵیان، ئللا بە حەقی ئیسلام نەبێ. ئللا بە حەقی ئیسلام چۆن؟ یەعنی تۆ کەسێک ئەگەر زوڵم بکا و کەسێ بکوژێ ئەکوژرێتەوە، ئەو مەسەلەیەکی ترە، یعنی ئەوە بابەتێکی ترە، یعنی ئەوە ئەوە ڕاتە بابی حقوقەوە، یعنی مەسئلەکە لە مەوزوعەوە دەرەچێ. ئێستا یەکێک لەوانەیە یەکێ بڵێ مامۆستا ئەی جیهاد بۆ ئەوە نییە زوڵم نەمێنێ؟ ئێ بەڵێ، زاڵم حەقی خۆی وەرەگە، وەکو ئەوە مەسەلەیەکی ترە. ئێمە باسی جیهاد دەکەین، ئەو جیهادەی کە خوای تەعالا فەرزی کردووە کە تۆ بیکەی. یعنی من لە مەبەستم لێرە ئەم حەدیثەیە، هەندێک کەس وا لەم حەدیثە تێگەیشتووە کە تۆ شمشێر ئەگری دەسە هەر کەسێ نەیوت لا اله الا الله دەرە ملی. هەنێ کەسێ وا لەم حەدیثە تێگەیشتووە، واللهی غەڵەت لە حەدیثەکە تێگەیشتووە. حەدیثەکە معنای وا نییە، حەدیثەکە معنای وا هەیە من ئەمرم پێکراوە بجەنگم لەگەڵ خەڵکە تا ئەڵێ لا اله الا الله. یعنی مەقسەد ئەوەیە کە ئەگەر ڕێگر دروست بوو لەوەی بانگەواز بگات من لەگەڵیان ئەجەنگم تا مسلمانە بن، کە مسلمان بوون یان هیچ نەبێ ڕێگایاندا. ئێستا خو کوردستانی خۆمان پارتی خۆی کە داوای ئیسلاماتەوە بە کوردستانی خۆمان خۆ کورد نەبووتە مسلمان یەکسەر، بەس ڕێگایان کردوتە داوە بێ و تەواو. ئەڵێن یعنی کورد چی کاتێ مسلمان بووە بە کاملی؟ لە ساڵی هەشتای کۆچی تقریبا یعنی کورد بە کاملی بۆتە مسلمان. 60 ساڵی خایاندە تا کورد گشتی بێتە مسلمان، بەڵام تر دەوڵەت ئیسلام حکمی کردێ و خەڵکیش ڕازی بوون بە بۆی ئیسلام حکمیان کا و زوڵمیان لەسەر لابا و مەسیحەکان لە کاتی خۆیان لە وڵاتی ئیسلامە هەر ڕۆمەکان داوایان لە مسلمانان کرد بڕۆن مسلمانان وڵاتیان ڕزگار کرد. خۆ بە مەرج نەئەگیرا ئیلا مسلمان بن ئەو جایمەتین ناوەله. گرنگەوەیە مەسەن زوڵم نەمێنێت و ڕێگری نەمێنێت لەوەی بانگەوازی خوا بکە. ئەم مەسەلە مەسەلەیەکی زۆر زۆر گرنگە، بەڵام زۆرێک لە مسلمانان بەڕاستی لێ بێ ئاگان. ئەگەر وانە بواە ئەبوا هیچ کافرێک نەمێنێ مامۆستا سۆرە، یعنی ئەبێ هیچ کافرێک نەمێنێ، ئەبوا یەک کەنیسە نەمایە، ئەبوا یەک مەسیحی یەک جوولەکە لە وڵات ئیسلامە نەمایە. ئەگەر معناکە وا بووە یعنی خۆ یەزیدی ئەڵێن مسلمان بوون، ئەم جاگەڕاونەتە انحرافیان کردووە. مەسەلەن ئێستا دروزی خۆ دروزەکان ئەوە خۆمان بسم الله بەس ئەڵێن ئەمانە مسلمان بوون انحرافیان کردووە. بەڵام باسی دینەکان ترەکەین، یعنی دین ئەو دینانی کە وڵاتەکانیان کەوتوتە ژێر دەستی ئیسلام. یعنی ئێستا تورکیا بۆ نمونە مەسیحی زۆری تایە، وڵاتی ئیسلام هەر لە کفری ئێمە لە سلێمانی ئێستا گەڕەکی جوولەکە نشینەکان نین، یعنی جوولەکە ژاو ژیاون لەم وڵاتە و کەسیش دەنگی لەگەڵیان نەکردووە و حەقیشیان پارێزراو بووە، مەگەر خۆیان شتێکی ناشەرعیان کردایە عقوبەکان وەربگرنە. ئەویش ئەگەر مسلمانی شتێ ناشەرعی بکە عقوبەکەی وەرەگری. جا مەسەلە مەسەلەیەکی زۆر زۆر گرنگە. یعنی ئەم حەدیثە معنای وا نییە وەکو خەڵک ئەمڕۆ هەندێک مسلمان لێی تێگەیشتووە. ئاخر هەندێک مسلمان زۆر غەڵەت لەم حەدیثە تێگەیشتووە، بە شێوەیە لێی تێگەیشتووە کە نایکرێ لەگەڵ کەسا. نایکرێ لەگەڵ کەسە. هەندێ برامان وا تێگەیشتووە ئەو شمشێرە ئەگری هەر کەسێ نەیوت لا اله الا الله دەرێ ملی. ئەی چۆن وابێ؟ ئەم حەدیثە معناکەی وا نییە. ئەم شێوەیەکی سەمن عەرزم کردن. ئەمجا فەرمێ مەیمونی کوڕی سیاه پرسیاری لە ئەنەسی کوڕی مالک کرد خوای لێ ڕازی بێ، فەرمووی ئەبو حەمزە چی کاتی خوێنی عەبد حەرامە بێ یا چی خوێنی عەبد حەرامەکە و ماڵەکەی حەرامەکە؟ فەرمووی هەر کەسێ بڵێ لا اله الا الله و ڕوو بکاتە قیبلەکەمان و نوێژ وەکو نوێژ ئێمە بکاتەوە ئیتر وەکو مسلمان مسلمانە. تەواو طبعا و سەربڕاوی دەستیشمان بخوا، یعنی مەقسە ئەم سێ و چوار شتەیە: وتنی شایەتمان، ڕووکردن لە قیبلە، نوێژ وەکو نوێژی ئێمە بکە و سەربڕاوی ئێمەش بخوا مسلمانە و حەقی له ما للمسلم، هەرچی مافێک بۆ مسلمانە ئەویش بۆی هەیە، وعليه ما على المسلم، هەرچی واجبێکیش لەسەر مسلمانە لەسەر ئەویش هەیە. طبعا ئەمە ئەنەس لە علمەوە قساگە، خۆ لە خۆیەوە نایکە، وانە یعنی ئەمە لە علمەوە ئەیکات باس ئەوە کە یعنی تۆ ئیسە ظاهرا کەسێک ئەگەر شایەتمانی هاورد و نوێژی کرد و ڕووی کردە قیبلە و ئیتر وەل تۆ نانی تۆ خوا و تۆش نانی ئەوە خۆی، یعنی تر وتر ظاهر بۆت نییە بێژی کافرە، ظاهرا تەواو تر، بەڵام ئیتر بینی خۆی و خوا ئەمێنێ، لەوانەیە منافق بێ، یعنی لەوانەیە وەکو حکمی ظاهر تۆ ناتوانانی هیچ بێژی، بەڵام ئەمێنە ناو دڵ، ناو دڵەوە خوانەوە کەس نازانێ. ئەی تۆ بۆت نییە دڵی کەس شەقی. ئەو سەحابە یەکێکی کوشتوانە بوو، سەحابەی پێغەمبەر صلی الله علیه و خۆشەویست پێغەمبەر، حب رسول الله صلی شمشێری لە دوای کابرایەکی کافر ڕۆی، کابرا کافرەکە دەستی مسلمانێکی بڕی بکوشتو بووی، باڵێکی بڕیەوە، ئەمیش کەوتە شوێنی کابرای خستە تەنگەوەریەک، شمشێرەکەی لێ بەرز کردەوە، کابراوتی لا اله الا الله، کوشتی کوشتی. ئوسامەی کوڕی زەید فەرمێ کە هاتینەوە بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر زۆر تووڕە بوو، ئەمەندە تووڕە بوو کە بۆیان باس کرد ئەڵێ ڕووی پێ نادەم. ئەمە خۆشەویستەکەی پێغەمبەر بوو، لەگەڵ حەسەن و حوسەینا وەک یەک حەسابیانی کردووە، ئەو نەخۆشی سووە. ئەڵێ سەیری ناکردم پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەڵێ لەو ڕۆژەوە دەمچاوی گۆڕا بەرامبەرم. ئەڵێ من شەمە دای پێغەمبەری خوا، ئەو بلەتر ساوتی لا اله الا الله، ئەو مسلمانێکی کوشت، من کەوتمە شوێنی، شمشێرەکەم لێ بەرز کردەوە، ئیتر کە بریقەی شمشێرەکەی بینی واتر خەریکای کوژ، وتی لا اله الا الله. شققت صدره. فەرمووی لە قیامەتا چی ئەڵێ؟ لە قیامەتا چۆن جوابی لا اله الا الله دەیت؟ ئەی وتی لە ترسا، فەرمووی دڵی شەق کرد تا بزانین لە ترسا. وتی دڵ شەق بکردایە بزانم ئایا تەواو. کەوابوو مەسەلەی دڵ ئەوە ئێمە کەسمان شائین نیمە، بەس بڕی علامات هەیە ئەتخاتە گومانەوە لە کەسێک، بڕێ نیشانەیە لە کەسێک ئایبینی ئیتر حەزەر وەرەگری، بەڵام تۆ هەر بۆت نوێژی کافری مادام لە ئەسڵی دایرە ئیسلام دەرنەچووە، تۆ بۆت نییە، بەڵام گومانت بۆ دروستە بێ ئیتر ناوێری معاملەی لەگەڵا بکەی، ئەترسێکت لێی هەیە. معلومە؟ خامسا أنه هو المقدم في مجال الدعوة إلى الله. قال تعالى حاكيا أول بدء دعوة نبي الله يوسف عليه السلام عليه الصلاة والسلام: يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار ما تعبدون من دونه إلا أسماء سميتموها إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم لمعاذ بن جبل رضي الله عنه: إنك تقدم على قوم. من أهل الكتاب فليكن أول ما تدعوهم إلى أن يوحدوا الله تعالى. لە بواری دەعوەیا یەکێکی تر لە لەوەی کە بۆمان ئەسەلمێنێ کە تەوحیدی ئولوهیەت چەند گرنگە لە بواری دەعوەیا کاتێ ئەتەوێت دەعوە بکەی یەکەم شتێ بێ دەست پێ بکەی لا اله الا الله. ئیستا تەماشا کە سەرەتای دەعوەی یوسف زۆرێک لە پێغەمبەرەکان خۆ تر وازحە بەس ئەم لێرە نمونەی یوسف هێناوەتەوە عەلەیهی السلام. یوسف کاتێ لە سجنەکە داوای دەستپیەکە ئەڵێت بە تایبەتی لەگەڵ ئەو دوو کەسەیە خەوەکە ئەبینن ئەڵێ یا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار. یعنی ئەو هەموو خوا جیاواز جیاوازە چاکەکەی وای پەرسن تا یا ئەڵڵایەک کە الواحدە القهارە. یعنی ئەو زاڵە تاکە ئەوە خێرە یا ئەوە؟ ما تعبدون من دون الله إلا أسماء سميتموها. ما تعبدون من دونه يعني جگە لە خوا کەی پەرستن إلا أسماء سميتموها أنتم وآباؤكم. ناوێ لەکە خۆتان و باو و باپیرانتان ناوتان لێ ناوە ئەگینا ئەمانە هیچیان خوا نین. ما أنزل الله بها من سلطان هیچیان بەڵگەیەک نییە شایستە بێ کە ئێمە بۆ کوبڵەی بیکەین بە بەڵگە تا ئێمە لەگەڵ خوای ئەوانە بکەین بە شەریک. إن الحكم إلا لله أمر أن لا تعبدوا إلا إياه. حکم تەنها هی خوایە، بڕیار لەلایەن خواوەیە، خوایش بڕیاری داوە جگە لە ئەو کەسی تر نەپەرسترێ. ذلك الدين القيم، ئەمە دینە ڕاستەقینەکەیە، بەڵام زۆربەی خەڵک نایزانێ، ولكن أكثر الناس لا يعلمون. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە معاذ فەرمووی، معاذ تۆ ڕۆ بەلای قەومێک ئەهلی کیتابن، یعنی معلوماتێکیان هەیە، کەسێکی نەزان نین، کەسانێکی نەزان نین، کەسانێکی شارەزان، معلوماتیان هەیە، زانیاریان هەیە. یەکەم شتێک کە داوەیەکەی یعنی بانگیانەکەی بۆ لای ئیسلام یەکەم شتێک باسی تەوحیدیان بۆ کرد، چون ئەوان ئەزان چی یەکەم ئەبێ لە سەرەتاوە دەست پێ بکا. ئەگەر وانەکەی ئەزانن غەڵەتە، یعنی وەکو بێژی ئینەکەی تۆ ئەوە نییە، بۆیە یەکەم شتێک باس تەوحیدیان بۆ بکە. سادسا أنه أول فرض ينبغي للمكلف أن يتعلمه كما قال تعالى فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك. یەکەم فەرز کە ئینسان ئەبێ فێر بێ مەسەلەی تەوحیدە. یەکەم فەرز خوای تعالی فەرمووی فاعلم أنه لا إله إلا الله. فاعلم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات. جاء علماء فرمن آمنوا يعني علموا الإيمان وآمنوا به، يعني شارەزایان هەبێ بە لە ئیمان. ئەوە مەسئلەیەکە ضرورة. بەڵێ. سابعا أنه وصية الله جل وعلا لرسله عليهم السلام. قال تعالى شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه كبر على المشركين ما تدعوهم إليه الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. توحید وصیەتی خوایە بۆ پێغەمبەرەکانی. خوای تعالی فەرمێ شرع لكم من الدين ما وصى. خوای تعالی ئەو دینەی بۆ شەرع کردوون یا ئەو دینەی بۆ ئێوە ڕوون کردوێتەوە، دای ڕەشتۆ کردوێتە بەرنامە کە وەسیەتی بە کێ کردووە؟ وەسیەتی بە کشت پێغەمبەران، بە نوح و هەروەها ئیبراهیم، هەروەها عیسا، هەروەها موسا. أن أقيموا الدين، کەوا دین بە جوانی جێبەجێ بکەن، ولا تتفرقوا فيه، جیاوازی دووبەرەکی دروست مەکەن. كبر على المشركين ما تدعوهم إليه، یعنی طبعا مشریکەکان زۆر لەلایەن گەورەیە ئەوەی ئێوە بانگەوازی بۆکەن، زۆر لایەن گەورەیە، یعنی کە تەوحیدەکەیە. وإذا قيل لهم لا إله إلا الله يستكبرون، یەکسەر فیزەکەن، کیبرایان گرێ. الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. خوای تعالی هەر کەسێ بێ هیدایەتێدا و هەڵێ بژێرێ و ئەیکاتە ئەهێنێتە ژێر پەیامی خۆی، ژێر بەرنامەی خۆی، ژێر ڕەحمەتی خۆی، و هەر کەسێکیش ویستی لەسەر بێ، طبعا گومڕایە کات، خوا پەنامان بدا. طبعا لێرە ویستی خوای پەروەردگار وەکو زۆر جار من ئاماژەم پێ کردووە، ئەو ویستە نییە مەسەڵەن خوای تعالی. ئەمانە هەڵەگرە یان خاتە جانم ئەوانش هەڵەگرە یان خاتە باش. طبعا بە تەئکید بە تەئکید خوای تعالی ئەگەر ئەوەش بکا کەس بۆی نییە پرسیاری لێ بکە. ئەی خوای تعالی ئەگەر کۆمەڵە خەڵکانێک هەر بۆ جەهەنم خەڵکانی کردووە، کۆمەڵە خەڵکانێک هەر بۆ باش خەڵکانی کردووە، کەس بۆی نییە منە قسە لە قسەی خوا بکە، وانە؟ خوای تعالی پرسیاری لێ ناکرێ، ئەو پرسیار لە ئێوەکە، وانە؟ محاسبە ناکرێ، ئێوە ئەو محاسبەی ئێوەکە. بەس یەک شت هەیە، خوای تعالی بەرنامەی قاعدەی وایە، زوڵم ناکە خوای تعالی. خوای تعالی ڕێگاکانی بۆ هەمووان ڕوون کردوێتەوە، هەر کەسێ پەیڕەوی ئەو ڕێگایە بکە و بکەوێتە شوێنی و حەز لە حەق بکا و بە دوای حەقا بگەڕێ، خوای تعالی هیدایەتی دە. بەس هەر کەسێکیش بە پێچەوانەکەوە بێ، خوای تعالی گومڕایەکە. بەڵێ. ثامنا أن نجاة العبد في الآخرة من حيث دخوله الجنة وتحريمه على النار لا تكون إلا به، كما قال رسول الله صلى الله عليه وسلم: من شهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأن محمدا عبده ورسوله، وأن عيسى عبد الله ورسوله، وكلمته ألقاها إلى مريم وروح منه، والجنة حق والنار حق، أدخله الله الجنة على ما كان من العمل. وقال رسول الله صلى الله عليه وسلم: فإن الله قد حرم على النار من قال لا إله إلا الله يبتغي بذلك وجه الله. ڕزگاربوونی هەر بەندەیەک لە ئاخیرەتە و چوونە بەهەشت و دوورخستنەوەی لە ئاگری جەهەنەم بەسراوەتە تەوحیدەوە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه و سلم کەسێ شایەتمان بێنێ بڵێ هیچ خوایەک نییە شایستەی پەرستن بێ ئیلا ئەڵڵا نەبێ و محەممەد پەیامبەری خوایە و عەبدی خوایە و عیسا عەبد و پەیامبەری خوایە و ئەو وشەیە کە خوای تەعالا، یعنی عیسا ئەو وشەیە کە خوای تەعالا کردی بە بەری مەریەمە و بەهەشت حەقە و جەهەنم حەقە، هەر کەسێ ئەمانە بڵێ خوای تەعالا خاتە بەهەشت. ئیتر با کەم و کورتیشی هەبێ، ئینسان نییە کەم و کورتی نەبێ، بەس هەر کەسێ ئەمە ڕێبازی بێ ئینشاءاللە خوای تەعالا خاتە بەهەشتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ خوای تەعالا ئاگری جەهەنمی لە کێ حرام کردووە؟ لەو کەسێک کە بە ڕاستەقینەی تەوحیدی خوا جێبەجێ ئەکات و ئەڵێ لا ئیلاهە ئیلا الله، لەبەر خاتری خوا، لەبەر خاتری خوا تەوحیدی هەیە، لەبەر خاتری خوا. طبعا لە ئەم حەدیسانە ئەنێ کەسێ طبعا يعني ئەم حەدیسانە بە وەکو خۆی باس ناکە، یعنی بەس هەر کەسێ بڵێ لا اله الا الله تر چێتە بەهەشتە، یان هەر کەسێ بڵێ لا اله الا الله ئیتر لە ئاگری جهنم بە دوورە بێ. جا ئەگەر هەر حەدیسەکە وەکو خۆی وەریگری هەر وەک ئەوە، جا کەوابوو خۆ کابرا نەیوت محەممەد ڕەسوڵ الله، وانە سارم حەدیسە هەر ئەڵێ هەر کەسێ بڵێ لا اله الا الله تەنها مەبەستی خوا چێتە بەهەشتە، یان ئەفەرمێ لە ئاگری جهنم. جا ئەگەر تو هەر ظاهر ئەم حەدیسە بەس ئەوەنەی لێی تێبگەی، ئێ خۆ کابرا هەر نەیوت محەممەد ڕەسوڵ الله، ئەی کەسێ نەڵێ محەممەد ڕەسوڵ الله چۆن چێتە بەهەشت؟ کەوابوو ئەم حەدیثە مەعنای تەوحیدە، یعنی هەر کەسێک ئیمانێکی تەواوی بەخوا هەبێ، عقیدەیەکی پاکی هەبێ، ئەوە مەوزوعەکەیە، عقیدەیەکی پاکی هەبێ و عەمەل بە عقیدەکەشی بکە، چونکە زەلام وا هەیە عقیدەی ظاهر خەلەلی پێوە دیار نییە بە ظاهر، بەس کابرا قۆڵ بڕە و بەرامبەر مسلمانان خائینە و وەلائی بۆ مسلمانان نییە و دۆسایەتی لە لەگەڵ کەی مسلمانە. خوای تعالی لە قورئانە خۆی مەگەر نافەرمێ هەر کەسێ موالاتی هەبێ بۆ ئەوان لە ئەوانە، ومن يتولهم منكم فإنه منهم، هەرە بەس ئەوەنە بەس موالات، هەر بەس موالات، ها تۆزێ دڵت لارۆ بێ بەرەو لای ئەوان لە ئەوانی لە مسلمانان نیت. کەوابوو تەوحیدەکە لەیرە تەنها ئەوە نییە بەس وەدەم بێژیتی، بەڵکو ئەبێ بە دڵ و بە عەمەلیش جێبەجێی بکەی. بەڵێ. تاسعا أن حصول شفاعة النبي صلى الله عليه وسلم للعبد في الآخرة لا تكون إلا به، كما قال رسول الله صلى الله عليه وسلم: أسعد الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه أو نفسه. شەفاعەت لە ڕۆژی قیامەتان ناکرێت ئللا بۆ ئەهلی تەوحید نەبێ، یعنی کەسێک ئەهل تەوحید نەبێ ئیجازەی شەفاعەتی بۆ نییە، نە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و نە غەیری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. طبعا کە وتمان پێغەمبەر بۆی نەبێ شەفاعەتی بۆ بکە، هیچ کەسێ تر بۆی نییە. یعنی کاتێ ئیجازەی شەفاعەت ئەدرێ کە موحید بێ و خوای تعالی ئیجازەکە بدە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی ئەسعدترین و بەختەوەرترین کەس، خۆشبەختترین کەس بە شەفاعەتی من لە ڕۆژی قیامەتا و کەسانن کە ئەهلی تەوحیدن، لە دڵەوە ئەڵێ لا اله الا الله. و عەمەلیشی پێ ئەکا طبعا. بەڵێ. فتوحید الألوهية هو أول دعوة الرسل وآخرها وهو الذي من أجله قامت الخصومة بين الأنبياء وبين أممهم وبين أتباع الأنبياء من أهل التوحيد وبين أهل الشرك وأهل البدع والخرافات ومن أجله جردت سيوف الجهاد في سبيل الله وهو أول الدين وآخره بل هو حقیقة دین الاسلام. لە ڕاستیا تەوحیدی ئولوهیەت یەکەم بانگەوازی پێغەمبەرانە و کۆتا بانگەوازی پێغەمبەرانە، یعنی ئەوەڵەکەی و کۆتایەکەی هەموو بانگەوازی پێغەمبەران بریتیە لە تەوحید، تەوحیدی ئولوهیەت. هەر لەبەر ئەوە لە بینی پێغەمبەران و لەگەڵ دوژمنەکانیشیانە خصومە دروست بوو. خۆ ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نەیفەرموایە لا اله الا الله یعنی یەک خوا هەیە، ئەبو جەهل ئامۆزایەکی پاڵ پشتیوان و ئەبو لەهەبیش مامەیەکی عەزیز و هیچ مشکلەیەک نەبوو تەواو. کێشە حامەی لەسەر ئەو کەلیمەیە بۆ ئەبو جەهل نەیەزانی خوا ولا حق خوا لە قورئانە فەرمێ ولا إن سألتهم من خلقهم ليقولون الله ولا إن سألتهم من خلق السماوات والأرض ليقولون خلقهن العزيز العليم. ئەبو جەهل لە من و تۆ باشتر ئەیزانی خوا عەرز و ئاسمانی دروست کرد، لە من تۆ باشتر ئەیزانی خوای تعالی ئەوی دروست کردو. و ئەبو جەهل پارێزگاری لە کەعبە ئەکرد، ئەیوا نییە؟ ئێ کێشەی چی بوو لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم؟ مەسەلەی لا اله الا الله کەیە. ئەو هەموو دوژمنانی دینی ئیسلامیش مەسەلەی لا اله الا الله کەیە. کێشەکە لەوەیە دروست بووە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی لا اله الا الله، یەکسەر ئەوان ئینگرت. یعنی کەوابوو پەیامی گشت پێغەمبەرەکان یان هەر بۆ ئەوە بووە و دژایەتیکردنی خەڵکیش بۆ پێغەمبەران هەر لەسەر ئەوە بووە و هەرچی ئەهلی شرکیش هەیە کە دژایەتی ئەهلی تەوحیدیان کردوە بەخوا هەر لەسەر ئەوە بووە، هەر لەبەر ئەوە جیهاد هەڵساوە. یعنی چۆن هەر لەبەر ئەوە جیهاد هەڵساوە؟ یعنی هەر لەبەر ئەوە بووە کە تۆ تەوحیدەکەی مشرکین دێنە سەر تۆ مەجبور جیهادیان لەگەڵ ئەکەی و نایەنن دەعوەتی خوا بڕاتە پێشەوە. و ئەوەڵی دین و ئاخری دین هەر ئەوەیە، بەڵکو حەقیقەتی ڕاستەقینەیی دینی ئیسلام بریتیە لە تەوحیدی ئولوهیەت. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.